ئەو گۆرانیش دووبارە تایبەتیە بۆ ساڵیادەکەی کاکە فەیروزی خۆشەویست بە تایبەت داواکاری کاکە ژیوار هەورامی بۆ تەواو مەجلیسە جوانە تایبەت بۆ فیفی. گیانەوە نەزانی کە لێ دوورم ئیتر یادی نیگات ناکەم ئیتر یادی نیگات ناکەم. گیانەوە نەزانی کە لێ دوورم ئیتر یادی نیگات ناکەم خۆ منە سێرەی شەوانیم کە خۆرەڵا دیتر ڕاکەم. گیانە خۆ منێ سێرەی شەوانیم کە خۆرەڵا دیتر ڕاکەم تۆ گلێنەی چاوەکانی من خۆمت بە قوربان دەکەم. هەیار یار هەیار یار هەیار یار یار دیدێ مانگ لە میێن گلەی تۆ یەکێ دێشە مانگ لە میێن گلەی تۆ یەکێ گلەی لا زڵف و برۆی تۆ یەکێ گلەی لا زڵف و برۆی تۆ یەکێ دەیودی هەری شەویە تۆ دێیتە سەری با حکمی نامێنیە مانگی لاسما حکمی نامێنیە مانگی لاسما ئەیوت ڕوخساری دازیز وەک مانگە دیراشێ زڵفیشی خەریمان گیانە دەورێ دەپۆشێ ئەیوت ڕوخساری دازیز وەک مانگە دیراشێ زڵفیشی خەریمان گیانە دەوری دەپۆشێ. دووبارە کاکە هونەری خۆشەویست بۆ ساڵیادەکەی کاکە فەیروز بە تایبەت شاباشی ناردوو بۆ تەواو میوانەکان چاوانی کاکە هونەر هەر بژی. دووبارە سێبارە بۆ کاکە فەیروز بۆ ساڵیادەکەی بمێنی. ئەی ماشەڵڵا بژی. دڵی شکاویێم تیمار ناکرێ خۆ خەم لام دڵا هەرگیز نابڕێ دڵی شکاویێم تیمار ناکرێ خۆ خەم لام دڵا هەرگیز نابڕێ هەرچی دەناسێ نازار بۆ من نازانم دنیا چیەوێ لەمێ ئاخیرە دی منیش دەردی فەرات بەتانیا بە تەنیا دەبینم جوانێ بە تاقیتان گەشە و مانگ لە میێن گلەی تۆ یەکێ گلەی لە زڵف و برۆی تۆ یەکێ گلەی لە زڵف و برۆی تۆ یەکێ دەیودی هەری شەویێ تۆ دێیتە سەری با حکمی نامێنیە مانگ لاسما حکمی نامێنیە مانگی لاسما ئەیوت ڕوخساری دازیز وەک مانگە دیراش زڵفیشی خەریمان گیانە دەورێ دەپۆشێ. ئەی ماشەڵڵا بژی. دێشەو لەگەڵیمان کەوتمە گفتوگۆ دێشەو لەگەڵیمان کەوتمە گفتوگۆ گلایی دەکرێت لە ڕوخساری تۆ گلایی دەکرێت لە ڕوخساری تۆ ئەیوەدی هەری شەویە یار دەرکەوێ دەیوەدی هەری شەویە یار دەرکەوێ هیچ کاتێ نانۆ هەتاکو سەفێ هیچ کاتێ نانۆ هەتاکو سوو ئەیوت ڕوخسارت عەزیز وەک مانگە دیراش زڵفیشت خەریمە گیانە دەوری دەپۆشێ. ئەو گۆرانیش دووبارە تایبەتی بۆ ساڵیادەکەی کاکە فەیروز بۆ تەواو مەجلیسە جوانە. دەی وا بینێک باوان هەوا بدنای هەوا بینێک باوان هەوا بدنای سەری تا پای عومرم کەنی لەگیان لە سوێی تۆدایە سەری تا پای عومرم کەنی لەگیان لە سوێی تۆدایە تەنیا مەهێڵە باوانم ئارامی گیانم بینایی دیدە و ئازیزم چرای ژیان دەی وەک شینەی شەو ماڵی باوانم بێبیشنێرەوە گۆرانی یەشتم ئازیزم بۆ بڵێرەوە یان وەک شەونمی کەنی لە گیان زەرد و لێوی گوڵ یان وەک شەونمی کەنی لە گیان زەرد و لێوی گوڵ نم نم دەبارێ باوانم بۆ نێو پەڕەی گوڵ نم نم دەبارێ باوانم بۆ نێو پەڕەی گوڵ. تایبەت بۆ عەلی ڕەزا فەرەد بە تایبەت چاومانە لە تەرەف کاکە هونەر بۆ عەلی ڕەزای ئەزیز هەر بژی کاکە گەورامان تایبەتێ بۆ ئومێد گیان چاومانە بژی. ئاخ دەی شادمانی کەنی لە گیان ژینی شێواوم ئەی شادمانی کەنی لە گیان ژینی شێواوم ئەی نەو بەهاری باوانم وەرزی سوتاوم بەبێ تۆ ژینم ئازیزم گەلێ مەحاڵ دەروونی پڕغەم باوانم دڵ بێڕز و خاڵ دەی وەک شینەی شەو ماڵی باوانم بێبیشنێرەوە گۆرانی یەشتم ئازیزم بۆ بێنێرەوە یان وەک شەونمی کەنی لە گیان زەرد و لێوی گوڵ نم نم دەبارێ باوانم بۆ نێو پەڕەی گوڵ نم نم دەبارێ باوانم بۆ نێو پەڕەی گوڵ. ئاخ گوڵەکەم نەخشانم شنۆ من باوانم گوڵەکەم نەخشانم شینۆ من باوانم باریکەکەڵێ باریکێ ماڵی وێرانم قسەو لەگەڵێ ناکەم ئیمشۆنەوە لاواونم ئیمشۆنەوە لاواونم. ئەی ماشەڵڵا بۆ کاکە کەمال بژی یا بۆ خاڵە هونەر بۆ کاکە فەیروز بۆ ساڵیادەکەی بۆ حاجیاران یەزید بۆ کاکە سامان و بۆ کاکە ورامان بژی. باکەی بێ دەروونم کەیلەوە بێڵە باکەی بێ گەر خەتای بێنەوە ماڵم کاولی بێ گەر خەتای بینەوە دەی ماڵم کاولی بێ گوڵەکەم نەخشانم شنۆملی باوامونم گوڵەکەم نەخشانم شلۆملی باوامونم بەرگەکەڵی بارکیە ماڵی وێرانم قسەو لەگەڵێ ناکەم ئیمشۆنە لاوامونم ئیمشۆنە لاوامونێ ئای ئای برجامەڵێ دوورە یان دوورە مەیلە تۆمەڵێ دوورە یان دوورە مەیلە بەگیانم قەسە گیان دەروونم کەیلە سەوزەی کاڵەبەی گیان سەوزەی ماڵەکەم سریکەی لە کۆڵ گیان تاقە و یارەکەم مگلەی لە تۆ گیان تاقە و یارەکەم. ئەی ماشەڵڵا بژی. زاینەگر خەتای گیان کاری گەردوونۆ ئینەگر خەتای گیان کاری گەردوونۆ من بێتۆ گیان قرارم چوونۆ من بێتۆ گیان قرارم چوونۆ دەی چنارە بەرزە گیان لای حەوزە نارێ ئۆی لای حەوزە نارێ جانە نۆسواتم گیان جانم ناچارێ بۆ بچارم ناچارێ جا دەخیل و ئامل ئای یا شێخی بیارێ گیان یا شێخی بیارێ بیمارم خڕ بیمارم بیمارم خڕ بیمارم نەخۆشنیم دەردەدارم لازم بە حەکیم ناکا ئەگڵەبان کەنە دیار لازم بۆ حەکیم ناکا ئەو کچەبان کە نەدیارێ.